ئیمامی بوخاری بۆمان ئەگێڕێتەوە لە حەدیثی ژمارە 30، عن المعرور قال لقيت أبا ذر بالربذة وعليه حلة وعلى غلامه حلة فسألته عن ذلك فقال إني سابيت رجلا فعيرته بأمه فقال لي النبي صلى الله عليه وسلم يا أبا ذر أعيرته بأمه إنك امرؤ فيك جاهلية إخوانكم خولكم جعلهم الله تحت أيديكم فمن كان أخوه تحت يده فليطعمه مما يأكل وليلبسه مما يلبس ولا تكلفوهم ما يغلبهم فإن كلفتموهم فأعينوهم. مەعرور بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ چاوم بە ئەبا ذەڕ کەوت، بە ئەبو ذەڕی غیفاری لە ڕەبەذە لەو شوێنەی کە لە کۆتایی ژیانیا تیا مایەوە، ئەڵێ بینیم جلوبەرگێکی لەبەرایە، ئەو خزمەتکار و کۆیلەیەی کە لەگەڵیا بوو هەمان کەلوپەل لەبەریا بوو، یەعنی هەردووکیان وەکو یەک ئەو کەلوپەل و جلوبەرگەیان لەبەرا بوو، یەعنی یەک جۆر جلوبەرگ. ئەڵێ عەجایەبم هات پرسیارم لێ کرد لەبارەی ئەوەوە، وتی لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم من لەگەڵ کەسێکا لەگەڵ ئەو کەسانەی کە کۆیلە بوونە لە کاتی خۆیا کە ئەو کەسەش بیلالی حەبەشی بووە، دەمەقاڵەیەک لە بەینمانا دروست بووە، لە دەمەقاڵەکەیا من تانەیەکم لێدا بە دایکیەوە وتم ئەی کوڕی، وەکو لە ڕیوایەتەکانی ترێ هاتووە، ئەی کوڕی ئافرەتە ڕەشپێستەکە. ئەڵێ هەواڵ گەیشتە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، پێغەمبەری خوا بانگی کردم و پێی وتم ئەی ئەبو ذەڕ جوێنت یان تانەت دا لە بیلال بە دایکی کە ڕەشپێست بووە، بەڕاستی تۆ کەسێکی هێشتا جاهلیەت و نەفامیت تیا ماوە، هێشتا بەشێک لە نەفامی لە تۆیا هەیە، ئەوانە براتانن خوای تەعالا خستونیەتێ ژێر دەستان، برای ئێوەن لە ژێر دەستی ئێوەیان، جا هەر کەسێ ئەگەر برایەکی کەوتە ژێر دەستی بەهۆی هەر شتێکەوە، تۆ مدیری لە دائیرەیەکە، مەسئول و بەرپرسی هەر کارێکت لە ژێر دەسایە، کۆمەڵە خەڵکێ لە ژێر دەستان، تۆ لەو خواردنە بخۆ، لەو خواردنەی خۆت کە ئەیخۆی بەشی ئەوانیش بدە، یەعنی مەقسەد ئەوەیە لە خواردنەکەی خۆت بدە بە ئەوان، تۆ چی جۆرە خواردنێک ئەخۆی با ئەوانیش لەو جۆرە خواردنە بخۆن، تۆ چی جۆرە کەلوپەل و جلوبەرگێ لەبەر ئەکەی با ئەوانیش هەر لەو جۆرە لەبەر کەن و ئەرک و کارێک مەدەن بەسەریانا کە لە توانای ئەوانا نییە، ئەگەر کارێکیشتان دا بەسەریانا کە لە توانای ئەوانە نەبوو یارمەتیان بەن خۆتانیش دەستباریان بن. سەیرکەن برا بەڕێزەکانم، سەیرکەن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چۆن کاربەدەستەکان، چۆن موسڵمانان، چۆن ئەسحابە بەڕێزەکان فێر ئەکا معامەلە لەگەڵ ئەو خەڵکەی کە لە ژێر دەستیانایە بە چی شێوازێکی دادپەروەرانە معامەلەیان لەگەڵا بکەن. هەمان خواردنی خۆتان با ئەوانیش بیخۆن، هەمان پۆشاکی خۆتان با ئەوانیش لەبەری بکەن و کارێک مەدەن بەسەریانا کە لە توانایانە نەبێ، ئەگەریش داتان بەسەریانا خۆتان دەستباریان بن و هاوکاریان بن.